خۆشەویستانم سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ خوازم ئەمڕۆ بە گڕوتینێکی زۆرەوە هاتوینەتەوە لاتان لە کورسات تەندروستی بۆ ئەوەی کە کۆمەڵێک بڕگە و بابەتی زۆر تایبەتان پێشکەش بکەین لەگەڵمانە بمێنەوە تا کۆتایی بەرنمەکە تا بزانن ئەمڕۆ باس لە چیەکەین و ئەمڕۆ چ بابەتێکی تەندروستیتان بۆ ئەخوێنینەوە جا جیاواز لە ڕۆژەکانی تر کە ئێمە زۆر کات بابەتەکانمان تەنها لە چوارچێوەی یەک جۆرە بابەت و یەک جۆرە گرفتی تەندروستیە ئەخولێتەوە ئێمە ئەمڕۆ باز لە کۆمەڵێک حاڵەتی زۆر جیاوازتان بۆکەین بێگومان بە هاوکاری ڕاسان ڕاسان سڵاو لێبێ تەندروستی و چۆنە تەندروستیم زۆر باشە لەخوا بەزیابێ هیوادارم تۆش باش بی هیوادارم بینەران و بیسەرانیش بە دیارمانەوە هەمیشە تەندروست باش و لەش ساغ بن ئەمڕۆ وەکو تۆ ئاماژەو پێیا بابەتەکانمان هەمە زۆرن یەک کۆمەڵ بابەت لە خۆیەگرێ و بابەتەکان هەمووی پەیوەستە بە ژیانی هەموومانەوە لەبەر یەکێکیان بە نمونە باسی خەوە یەکێکیان باسی جوڵە یەکیان باسی دانیشتنی زۆرە یەکیان باس لە پەیوەندی نێوان خەفەت خواردنی زۆر و یەکێک لەو ئەندامانە ئەکا کە گرنگترین ئەندامی جەستەمانە کە بریتە لە دڵ و کۆمەڵی ئەندامی تریش لە نێو هەواڵەکانە هەن بۆیە لەگەڵمانە بمێنەوە کۆمەڵی زانیاری باشە خەینە ڕووە کۆمەڵێ شێوازی باشی خۆپارێزیش ئەخەینە ڕوو. هەواڵی یەکەممان کە تایبەتە بە بابەتی دانیشتنی زۆر ئەلەن با من پێشەکی حەزەکەم لە تۆ پرسم ڕۆژەکە چۆن دابەش کردو تۆ دانیشتن زۆرە یان بە پێوەستانە زۆرترە؟ بێگومان ڕاستان ئێمە لە دوای لە خەو هەڵسانەوە خۆتەزانی زۆر کات بەهۆی چوون بۆ زانکۆ یاخود زۆر کات بەهۆی هەر ئیشێک بێ کە بینە دەرەوە و دواتریش لە دەستگای میدیایی کورسات بەهۆی کاروبارەوە کاتێکی کەم دانیشین بەڵام بە گشتی ئەتوانم بڵێم من لە ڕۆژێکە لەوانە ڕەنگە بەلایانی زۆرەوە دوو بۆ سێ کاتژمێرم بە دانیشتن بێ و کاتەکانی ترم بە جوڵە بێ. بەڵێ جا لەندەم توێژینەوەیە کە لەسەرم هەواڵە خراوەتە ڕوو باس لەوەکە ئەو کەسانی کە زۆر دانیشن واتە ئەو کەسانی کە بە پێوەستان و پیادەڕەوی و جوڵەکانی تریان کەمترە باس لە زیان و مەترسیەکانیکە یەکێک لە گەورەترین مەترسیەکانی زۆر دانیشتن کێشەی جومگەکانە و کێشەی مەین و کۆبوونەوەی خوێنە لە بەشی خوارەوەی جەستە ئەلەن کێشی زەوی واتە gravity بۆ خوارەوە کارەکە من و تۆ کە ئێستا بە پێ وەستاوین زەوی بەرەو خوارەوە ڕامانە کێشێ ئەگەر بێت و من و تۆ دابنیشین لە شوێنی خۆمانە ئێ بێگومان زۆرتر ڕامانە کێشێتە خوارەوە و کوێ لە خوارترین شوێنی جەستەمان بێگومان پێیەکان و قاچەکانمانن زۆر کەسە بیستین تووشی دەوالیە بن تووشی ئازار و بەگیروەستانی قاچەکانیانە بن ڕەنگە مە یەکێک بێ لە هۆکارەکان ئەم زۆر دانیشتنە بێتە هۆکاری کۆبوونەوە و کڵۆبوونی ئەم خوێنە لە نێو بەشەکانی خوارەوەی قاچە کە یەکێ لە گەورەترین گرفتەکان دروستەکە و ئەکرێت بێتە گیرانی ئەم خوێنهێنەرانەی کە بەرپرسن لەوەی خوێن نەهێنەوە بۆ دڵ. یەکی تر لەم گرفتانە بێگومان کێشەی جومگەکان و کێشەی بە تایبەتی بەشەکانی خوارەوەی جومگەی پشتن کە کۆمەڵی ئازاری زۆر دروستەکە جا ئەوەی کە تو وتت دوو بۆ سێ سەعات بەڕاستی ڕێژەیەکی باشە هیوادارم لەو ئاستیا بێڵیتەوە لەبەرەوەی لەم هەواڵە زۆر جەخت لەو کەسانە ئەکاتەوە کە پێوترێت sedentary lifestyle واتە شێوازی ژیانیان بەو جۆرەیە کە لە ڕۆژێکا لە هەشت هەتاوەکو دە سەعات دانیشتوون ئیتر بە هۆکاری ئیش و کار و ئۆفیس و شوێنی کارەکەیان بێ یاخوتەر خۆیان ژیانیان بەو جۆرە بێ کە دانیشتنیان زۆر زۆر بێ کۆمەڵێک گیروگرفت ڕوویان تێیەکا جا وردە وردە چینە لای هەواڵەکە و باس لەوەکەین کە چۆن و چی دووچاری ئەم کەسانە بێتەوە کە بە شێوازێکی زۆر دانیشن و جوڵەیان کەمترە فەرموو با پێکەوە بچینە لایم هەواڵ و زانیاری زیاتر وەرگرین. توێژینەوەیەکی نوێ و ورد کە لەلایەن زانکۆی کالیفۆرنیا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجامدراوە، زەنگێکی مەترسیدار لێدەدات سەبارەت بە کاریگەرییە کتوپڕ و درێژخایەنەکانی دانیشتنی بەردەوام لەسەر تەندروستی لوولەکانی خوێن. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی دە ساڵ چاودێری دۆخی تەندروستی زیاتر لە 45,000 کەسی کردووە، دەریدەخا کە شێوازی ژیانی دانیشتن بۆ ماوەی زیاتر لە هەشت کاژمێر لە ڕۆژێکا دەبێتە هۆی تێکدانی پێکهاتەی خوێنبەرەکان. بەپێی شیکردنەوە بایۆلۆژیەکان، کاتێک مرۆڤ بۆ ماوەیەکی زۆر دادەنیشێت، کێشکردنی زەوی دەبێتە هۆی کۆبوونەوەی خوێن لە قاچەکاندا و کەمبوونەوەی گەڕانەوەی خوێن بۆ دڵ، ئەمەش دەبێتە هۆی کەمبوونەوەی ئەو هێزە لێخشاندنەرەی کە خوێن لە کاتی ڕۆیشتندا دەیخاتە سەر دیواری ناوەوەی لوولەکان. توێژینەوەکە دەریخستووە کە ئەم کەمبوونەوەیە دەبێتە هۆی پەککەوتنی خانەکانی ناوپۆشی لوولەکان کە بەرپرسن لە دەردانی مادەی ئۆکسیدی نایتریک، کاتێک ئەم مادەیە کەمدەبێتەوە، لوولەکانی خوێن توانای کشانیان لەدەست دەدەن و بەرەو ڕەقبوون دەچن، ئەمەش ڕێگە خۆش دەکات بۆ نیشتنی چەوری و دروستبوونی خوێنمەیین. داتاکان ئاماژە بەوە دەدەن کە تەنانەت ئەو کەسانەی وەرزش دەکەن بەڵام باقی کاتەکانی ڕۆژەکەیان بە دانیشتن بەسەرەبەن هێشتا لەژێر مەترسیان. توێژینەوەکە ئەیسەلمێنێ کە دانیشتنی بەردەوام ئەگەری تووشبوون بە نەخۆشیەکانی لوولەکانی خوێن و جەڵتەی قاچ بە ڕێژەی 60% زیاترەکە. هەروەها دەرکەوتووە کە دانیشتنی درێژخایەن دەبێتە هۆی بەرزبوونەوەی ئاستی هەوکردن لە خوێنا کە زیانی ڕاستەوخۆ بە دیواری خوێنبەرە سەرەکیەکان ئەگەیەنێت. دکتۆر مارک ریچاردز، پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن و سەرپەرشتیاری توێژینەوەکە دەڵێت، ئێمە تێبینیمان کردووە کە زیانەکانی دانیشتن تەنها لە ئازاری پشتدا کورت نابنەوە، بەڵکو وەک ژەهرێکی خاو کار لە سیستمی گواستنەوەی خوێن دەکەن. کاتێک لوولەکانی خوێن چالاک نین، تەمەنی بایۆلۆژیان زۆر خێراتر لە تەمەنی ڕاستەقینەی مرۆڤەکە بەرەو پیری دەچێت. کێشە سەرەکیەکە ئەوەیە کە جەستەی مرۆڤ بۆ جوڵە دروستکراوە. کاتێک ئێمە ئەم جوڵەیە پەک دەخەین، سیستەمی پاراستنی لوولەکانی خوێنیش پەک دەخەین. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم مەترسییە پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە پێویستە یاسای جوڵەی هەر 30 خولەک جارێ پەیڕەو بکرێ. تەنانەت وەستان بۆ ماوەی دوو خولەک یان پیاسەیەکی کورت لەناو ئۆفیسەکەدا دەتوانێ ئاستی ئۆکسیدی نایتریک لە خوێنەکەدا بگەڕێنێتەوە باری ئاسایی خۆی. زۆر باشە ئێمە جەستەمان بۆ جوڵە دروست کراوە وەک لە هەواڵەکەیا وتمان کاتێک ئێمە ئەم جوڵەیە پەک دەخەین و کەمیەکەینەوە بێگومان کێشە دروستەکە لەم هەواڵە پێمان ئەڵێ کە هێزی کێشکردن چۆن کاریگەری لەسەر لوولەکانی خوێن و لەسەر سوڕی خوێن دروستەکە ئەمە وەک ئەوە بیەنە بەرچاوتان کاتێک سۆندەیەک ئەبەسێ بە بەلوعەیەکە و ئاوێک پیایە تێپەڕەبێ ئەگەر ئاڕاستەی سۆندەکە بەرەو سەرەوە بێ بێگومان ئاوەکە بەرەو خوارەوە یەت واتە جگە لەوەی کە ئاوەکە بە هێزێک پاڵەنرێ لەلایەن بەلوعەکە بۆ سەرەوە هێزی کێشکردن بەرەو خوارەوەی هێنێتەوە و خێرایی و ڕۆشتنی بەرەو سەرەوە کەمەکاتەوە بەڵام ئەگەر بێت و بە ڕێکی بڕوات یاخود بە ئاڕاستەیەکی ئاسۆیی لەگەڵ زەویا بڕوات ئەوا بە خێرایی ئاسایی خۆی تێپەڕ ئەبێت. ئەمەش ڕێک هاوشێوەی کۆئەندامی سوڕان و کۆئەندامی خوێنی ئێمەیە کە ئەگەر بێت و زۆر دابنیشین بەهۆی ئەوەی کە پەستانی یاخود هێزی کێشکردنی زەوی بەرەو خوارەوە زیاد لە پێویستە ئەو کاتە خوێنەکە بە ئاسانی ناگەڕێتەوە بەرەو دڵ و ئەو هێزەی کە خوێن ئەیخاتە سەر لوولەکانی خوێنی جەستەمان بە گشتی کەمە بێتەوە و بەمەش تووشی ڕەقبوونی خوێنبەرەکان ئەبین کە ئەمەش یەکێکە لە گەورەترین گرفتەکانی کۆئەندامی سوڕان کاتێک لوولەیەکی خوێن لاستیکی خۆی لەدەست بات و توانای کشانی نەمێنێت، ڕاستی ئەمە کێشەیە. جالن با من ڕوونکردنەوەیەکی ئاسان بۆ بینەران و بیسەران بکەم. ئێمە دوو جۆر مولولەی خوێنمان هەیە لە جەستەیا، بەشێکیان بەرپرسن لەوەی کە خوێن لە دڵەوە ئەبەن بۆ شوێنەکانی تر و پێیان وترێ خوێنبەرەکان، بەشێکیشیان بەرپرسن لە گێڕانەوەی ئەم خوێنە دووبارە بۆ دڵ کە پێیان وترێ خوێنهێنەرەکان. ئەوەی کە لەم هەواڵەیا باسیەکە ئەڵێ لە قاچەکانمانا هەیە خوێنهێنەرەکانن. گرفتێک هەیە ئەویش ئەوەیە کاتێک کە تۆ دڵ خوێن ئەنێرێ لە ڕێگەی خوێنبەرەکانەوە ئەینێرێ واتە پاڵنەرێک و وزەیەکی بەردەوامی هەیە کە دڵ خۆیەتی، بەڵام خوێنهێنەرەکان ئەم وزەیەیان نییە، دڵ خوێن ناگێڕێتەوە بەڵکو تەنها خوێن ئەنێرێ، ئەی کەواتە چی بکەین؟ ئەو ماسولکانەی کە بە تەواوی جەستەیا بڵاو بوونەتەوە و لە ڕێی گوشینی خاچەکان و بەشەکانی تری جەستەوە هاوکارن لەوەی کە ئەم خوێنە دووبارە بێتەوە. من و تۆ ئێستا کە بە پێ وەستاوین ماسولکەکانی بەشی خوارەوەی قاچمان گرژ بوون و ڕەق بوون و ئەبنە هۆکاری ئەوەی کە ئەم خوێنە بە ئاسانتر بگەڕێتەوە. بەڵام کاتێک کە دائەنیشین و پشوو ئەیین و یاخود پاڵکەوتوین ئەم ماسولکانە لە دۆخی گرژیا نین بەڵکو لە دۆخێکی کشاوی ئاسایی پشوودانان واتە هێزی گەڕانەوەی خوێنەکە کەمترە بێتەوە ئەمەش وا ئەکا و کەسانی کە زۆر دانیشن دووچاری ئەم گرفتە بن جگە لەوەی بەڕاستی کە باس لەوە ئەکرێ یەک کۆمەڵ گیروگرفتی دانیشتن بە تایبەتی و کەسانی کە زۆر خوارە بنەوە یاخود چاو و ئاستی ملیان لە شێوەیەکە کەواکە جومگەکانی ملیان ئازار بە زۆر گرفتیان بۆ دروستە بێ بۆیە چارەسەرێ دانراویش یاسای هەر 30 خولەک جارێکە ئەڵێ هەر 30 خولەک جارێکە تۆ دانیشتوی کە تۆ کارەکەی لە ئۆفیسەکەتا بۆ ماوەی دەقەیە دوان هەستە بەسیترین شت چییە؟ تەنها لە ڕێگەی بەرزکردنەی نوکی پێتەوە پاژنەی پێت بەرزکەرەوە بۆ ماوەی دەقەیەک ڕای بگرە ئەگەر توانیە بێتە هۆکاری ئەوەی کە ئەم خوێنە باشتر گەڕێتەوە یاخود هەر لە شوێنی خۆتا کۆمەڵێک کشان و قاچ بەرزکردنەوە ئەم بابەتانە ئەنجام بە بۆ ماوەی دەقەیە دوو دەقە یان هەر لە نێو ئۆفیسەکەیا چەند دەقەیەک بە پێ هاتوچۆ بکە ئەمە هاوکارێکی زۆر گەورەیە بۆی کە نەیەڵێ ئەم خوێنە بە چەق بەستوویی و مەیی بمێنێتەوە لە بەشی خوارەوەی جەستە. بێگومان. جا ڕاستان با وردە وردە بچینە لای بابەتی دووەممان یان هەواڵی دووەمان. بەڵێ. هەواڵێکی ترمان ئامادەیە باس لە پەیوەندی نێوان سێ حاڵەتەکەین ئەویش دڵخۆشی و پێکەنین و نەخۆشیەکانی دڵە. ئەم توێژینەوەی کە ئێستا بۆتان باسەکەین لەسەر نزیکەی 40 هەزار کەس ئەنجام دراوە و ئەم توێژینەوەی دەری خستووە کە دڵخۆشی و پێکەنین بەدەر لەوەی کە لایەنی دەروونی و لایەنی مێشکمان ئاسوودەکات ئەکرێت سوود بە سەرجەم کۆئەندام و ئەندامەکانی جەستەمان بگەیەنێ. با بچینە لای ئەم هەواڵە و ناوەڕۆکەکەی بزانین. توێژینەوەیەکی نوێ و سەرسوڕهێنەر کە لەلایەن زانکۆی جۆنز هۆپکینز لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجام دراوە، پەیوەندییەکی ڕاستەوخۆ و قووڵی لە نێوان دڵخۆشی و پێکەنین و کەمبوونەوەی نەخۆشیەکانی دڵ دەخاتە ڕوو. ئەم توێژینەوەیە بۆ ماوەی 15 ساڵ لەسەر زیاتر لە 40 هەزار کەس ئەنجام دراوە، دەری دەخات کە باری دەروونی ئەرێنی تەنها هەستێکی کاتی نییە، بەڵکو وەک قەڵغانێکی بایۆلۆژی کاردەکات بۆ پاراستنی ماسولکەکانی دڵ و لوولەکانی خوێن. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان کاتێک کە مرۆڤ پێدەکەنێ یان هەست بە بەختەوەرییەکە، جەستە کۆمەڵێک هۆرمۆنی وەکو ئیندۆرفین و دۆپامین دەرەیە، ئەم هۆرمۆنانە نەک تەنها دڵەڕاوکێ کەمەکەنەوە بەڵکو دەبنە هۆی فراوانبوونی لوولەکانی خوێن و باشتربوونی ڕۆیشتنی خوێن. توێژینەوەکە دەریخستووە کە پێکەنین دەبێتە هۆی چالاککردنی ئەو خانانەی کە ناوپۆشی لوولەکانی خوێن پێکهێنن، ئەمەش ڕێگری دەکات لە ڕەقبوونی لوولەکانی خوێن و نیشتنی چەوری لەسەر دیواری خوێنهێنەرەکان. لە بەرامبەرا خەمۆکی و دڵتەنگی بەردەوام دەبێتە هۆی بەرزبوونەوەی هۆرمۆنی کۆرتیزۆڵ کە هۆکارێکی سەرەکیە بۆ بەرزبوونەوەی پەستانی خوێن و هەوکردنی ناوەوەی دڵ. داتاکان ئاماژە بەوە دەدەن کە ئەو کەسانەی خاوەن ڕوانینێکی گەشبینانەن بۆ ژیان، ئەگەری تووشبوونیان بە جەڵتەی دڵ بە ڕێژەی 35% کەمترە بە بەراورد بەو کەسانەی هەمیشە لە ژێر فشاری دەروونیدان. توێژینەوەکە دەیسەلمێنێت تەنانەت پانزە خولەک پێکەنینی ڕاستەقینە لە ڕۆژێکدا دەتوانێت کاریگەریی هاوشێوەی وەرزشکردنێکی سووک لەسەر سوڕی خوێن دروست بکات. دکتۆرە کارین مۆر کە پسپۆڕی نەخۆشییەکانی دڵ و سەرپەرشتیاری توێژینەوەکەیە دەڵێ، ئێمە تێبینیمان کردووە کە پێکەنین دەبێتە هۆی کەمکردنەوەی هەوکردنە سیستەماتیکیەکان لە جەستەیە. کاتێک کە مرۆڤ دڵخۆشە، کۆئەندامی سوڕان لە باری پشوودان و هەرسکردندایە، ئەمەش ڕێگە بە دڵ دەیا بە شێوەیەکی کاریگەرتر کارکا. کێشە سەرەکیەکە ئەوەیە کە زۆربەی خەڵک تەندروستی دڵ تەنها لە وەرزش و خۆراکا ئەبیننەوە، لە کاتێکا باری دەروونی بنەمایەکی سەرەکییە. بۆ پاراستنی تەندروستی دڵ، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە پەرەدان بە پەیوەندییە کۆمەڵایەتییەکان و تەرخانکردنی کات بۆ چالاکییە چێژبەخشەکان وەک بەشێک لە چارەسەری خۆپارێزی سەیر بکرێت. جەخت دەکرێتەوە کە پێکەنین دەبێت وەک دەرمانێکی سروشتی بۆ دڵ بەکاربهێنرێت بۆ کەمکردنەوەی مەترسییەکانی جەڵتە و سستبوونی دڵ. بەڕێزان ئەم هەواڵە کۆمەڵێ زانیاری زۆر سەرنجڕاکێشی تیایە باس لە پەیوەندی دەروونیەکە لەگەڵ تەندروستی دڵە زۆرێک لە ساڵان وامان زانیوە کە لایەنی دەروونی هیچ پەیوەندی بە دڵەوە نییە دڵ ئەندامێکە گۆشت و خوێن و ماسولکەیە خوێنە نێرێ بۆ بەشەکانی تری جەستە بەڵام لە ڕاستیە ئەو هۆکارە دەرەکیانە و ئەو هۆکارە دەروونیانەی کە ئێمە وەکو مرۆڤ لە ڕۆژا پیایە تێپەڕەبین زۆر زیاتر لەوە کاریگەریان لەسەر دڵ هەیە وەک لەوەی کە بیری لەکەیتەوە بە نمونە لێرەیا باس لەوە ئەکا ئەڵێ ئەو کەسانی کە دڵخۆشن و کە گەشبینن ئەم دوو شتە باس ئەکا یەکەمیان دڵخۆشی و پێکەنینی زۆر دووەمیان گەشبینی ئەڵێ ئەم کەسانە بە هۆکاری ئەوەی کە هۆرمۆنی سترێسیان کەمترە و هۆرمۆنەکانی دڵخۆشی کە ئیندۆرفین و دۆپامینن زۆرترە ئەبێتە هۆکاری ئەوەی ئەو زەبر و سترێسە زۆرەی لەسەر کۆئەندامی دڵ و ناو بۆری خوێنەکانە کەمەبێتەوە ئێ ئەمە لە ئەنجاما فشاری خوێن کەمەکاتەوە و لە ئەنجاما ئەو زەبر و هێز و زەختەی کە دڵ پێویستیەتی بۆ ناردنی خوێن کەمیەکاتەوە جا زۆر جا باس لەوە کاڵێ و کەسانی کە دڵخۆشن هەر بەڕاستی هەست بە ئاسوودەیی دڵ و دەروونیان ئەکەن و باس لە گەشبینی ئەکرێ بەڕێزان یەک شت زۆر گرنگە مرۆڤ لە دوای کۆمەڵی توێژینەوە دەرکەوتووە کە توانای کۆنترۆڵکردنی بیرکردنەوەکانی خۆی هەیە بە جۆرێک لە جۆرەکان تۆ ئەتوانی گەشبین بی بەرامبەر بە داهاتووت هەمیشە پێت وابێ کە باشتر چاوەڕێی ژیانی تۆیە ئەما بێتە هۆکاری ئەوەی کە تۆ بە دوور بی لەو هەموو قەلەقی و ڕاڕای و بیرکردنەوە جیاوازانەی کە تۆ هەر لەو دەقەی هەڵئەسی خەیاڵت لای ئەوەیە ئەڵێی ئەمڕۆ بێ ڕۆژەکەم چۆن بێ ئەبێ فڵانە شتم چۆن بێ ئەبێ فڵانە ئیشم بۆ ئاسان ببێ کاتێک کە بەم شێوازە بیر لە ڕۆژەکەت ئەکەیتەوە هۆرمۆنەکانی سترێس و قەلەقی زۆر ئەبن و ئەبێتە هۆکاری بەرزی فشاری خوێن و فشارێکی زۆرتریش لەسەر دڵ و بۆرەکانی خوێن دروست ئەکا. بێگومان زۆر ڕاستە جا ڕاستان بەپێی ئەو توێژینەوانەی کە ساڵانە ئەکرێ هەر جارە و کۆمەڵێک زانیاری نوێمان بۆ دەرەکەوێ بە نمونە یەکێک لەو توێژینەوانەی کە من زۆر پێی سەرسامم باس لەوە ئەکات کە ئەڵێ مرۆڤ سیستەمی بارنەگۆڕی هەیە سیستمی بارنەگۆڕی ئەوەیە کە ئەگەر بێت و بە نمونە باسی بکەین ئۆتۆمبیلێک لەسەر شەقامێک ئەڕوا ئەگەر بێت و سایەق یاخود شۆفێری ئۆتۆمبیلەکە ستێرنی ئۆتۆمبیلەکە و سوکانەکەی بەکارنێنێت یاخود هیچ بەرکەوتنێکی تر بە ئۆتۆمبیلەکە نەبێ ئەوە ئەم ئۆتۆمبیلە هەر بە ئاراستەیەکی ڕێک ئاڕوا مرۆڤیش بەم شێوەیە بە نمونە کاتێک تۆ بەیانیان لە خەو هەڵەسیت چۆن دەستێ بە ڕۆژەکەت کرد ئەگەری زۆر زۆرە هەتا وەکو ڕۆژەکە تەواوێ هەر بەو شێوەیە بمێنیتەوە ئەگەر بێت و بەیانیان هەستای لە خەو بتانی وەرزشێکی زۆر ئاسان یان زۆر سادە ئەنجام بیت یان بە نمونە گفتوگۆیشی کۆمەڵایەتی لەگەڵ دایک و باوک یاخود هاوسەرت یاخود لەگەڵ ئەندامانی خێزانەکە تا ئەنجام بی ئەوە بێتە هۆی ئەوەی کە تۆ بەیانیەکت دەست پێکردبێ بە بەیانیەکی تەندروستانە و بە بەیانیەکی کۆمەڵایەتیانە و بێگومان بەهۆی ئەوەی کە مرۆڤ سیفەتی بارنەگۆڕی هەیە ئەم شتە ئەمێنێتەوە تا تەواوی ڕۆژەکەت کۆتایی پێت ئەمەش واکات کە بێگومان ڕۆژەکە بە گەشبینی بەڕێ بکەین و لەگەڵیشیا خۆمان لەو نەخۆشیانە پارێزین کە بەهۆی سترێس و قەلەقیەوە تووشمانە بێت و تەندروستیەکی باشترمان هەبێت. جا لە بیریشی نەکەین پێچەوانەکەشی ڕاستە. بێگومان. لە یەکێک لە بەرنامەکانا باسی شتێک حاڵەتێکمان کرد ناوی Broken Heart Syndrome بەڵێ. واتە کۆنیشانەکانی دڵی شکاو. دڵ شکاو. کۆنیشانەکانی دڵی شکاو بریتیە لەوەی کە کەسێک دڵی ئەشکێ و هەست بە برینداربوونی دەروون و ناخیەکە ئیتر بە هەر هۆکارێ بێ کە ئێمە مرۆڤین ڕۆژانە بە کۆمەڵێ شتی ناخۆشا تێپەڕین بێگومان ئەڵێ ئەمە حاڵەتێکی تەندروستیە بەڕاستی دەستنیشان کراوە و پزیشک بە یەکێک لە نەخۆشیەکانی ئەزانێ. کاتێک کە کەسێ خەفەتێکی زۆرەخوا ئەڵێ هەست بەوەکەم سەر سەر سنگم تونگ بووە هەستەکەم هەناسەدانم ناڕەحەت بووە هەستەک بەس بە ئازارەکەم لە نێو ناوچەی سنگما وە هەر بەڕاستیش ئەمە وایە یەک کۆمەڵ هۆرمۆن ئەبنە هۆکاری ئەوەی کە هەست بە ئازار لە کاتی هەناسەیان و هەستەکەی تەنانەت دڵیشت دێشێ کەواتە ئەمە بەڕاستی یەکێکە لە هۆکارەکان هەر بۆیە هیوادارم هەموو لایە لەم خەفەتانەم لەم خەم و خەفەتە بە دوور بن و گەشبین بین بە داهاتوی خۆمان. ئەچمە لای گرافیک و ئامارەکانی تایبەت بە نەخۆشیەکانی دڵ ئەلەند هەتا ئێستش هەتا ساتی قسەکردن نەخۆشیەکانی دڵ بە یەکەمین هۆکاری گیانلەدەستدان دانرێ لە سەرانسەری جیهان. زۆر بەدواداچوونم بۆ هۆکارەکانی کرد بەشی یەکەمی هۆکارەکەی وە سەرەکیترین هۆکار ئەگەڕێتەوە بۆ شێوازی ژیانکردنی مرۆڤ لەم سەردەمەیە بە هۆکاری کەمی وەرزشمان بە هۆکاری ئەوەی کە خواردنەکانمان ڕێک نین بە هۆکاری ئەوەی کە ئاگامان تەندروستی خۆمان نییە نەخۆشیەکانی دڵ بوونەتە گەورەترین و بەقوەترین کوشندە بۆ مرۆڤ کە وا بکات زۆرینەی زۆرترینی ڕێژەی گیانلەدەستدان لە سەرانسەری جیهانە تۆمار بکرێت ساڵانە کە نزیکەی 20 ملیۆنێکە بەڵام خۆشبەختانە زۆرینەی زۆری ئەم حاڵەتانە لە ڕێگەی خۆپارێزیەوە چارەسەرەکرێ و مرۆڤەکرێ لێ بەدوور بێ لە ڕێگەی خۆپارێزیەوە. بێگومان زۆر ڕاستە جا ڕاستان بەدەر لەوەی کە ئەم نەخۆشیانە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی مردن خۆی لە خۆیان ئەگەر بێت و کەسەکەش بۆی ئەمە گیان لە دەست نەدا هەر خۆی لە خۆیان نەخۆشیەکی بێزارکەرە بەڕاستی بێگومان واکات لە کۆمەڵێک چالاکی و کۆمەڵێک ئەرکی ڕۆژانی خۆی بە دوور بکەوێتەوە کە ئەمەش بەڕاستی شانی ئەوەی گرنگی پێ بدرێت و شانی ئەوەیە کە ڕێنمایی خۆپارێزی بڵاو بکەینەوە چا ڕاستان ئەڵێ چی بچینە لای بابەتەکانی ترمان و وردە وردە بزانین باوترین هۆکارەکانی ئەم حاڵەتانە چیە زۆر باشە با باش. بێگومان بەدەر لەوەی کە ساڵانە وەک ڕاسان ئاماژەی پێیا بە 20 ملیۆن کەس لە جیهانا بۆ ئەوەی گیان لە دەست دەدەن و زۆربەی نەخۆشەکانیش ئەکرێت خۆپارێزیان لێ بکرێ ئێستا ئەمە پێتان ئەڵێین کە باوترین هۆکارەکانی توشبوون بە نەخۆشیەکانی دڵ چییە؟ لە هۆکاری یەکەمە ڕاسان دیاردەیەکە کە زۆر کەس ئێستا بەدەستیەوە ناڵێنێ ئەویش جگەرە کێشانە بێگومان کاڵین جگەرە کێشان بە تەنها جگەرە ناڵین بابەتەکانی تری دووکەڵ وەک نێرگەلە یاخود بابەتە ئەلکترۆنیەکان هەموو ئەمانە لە خۆی ئەگرێتەوە ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە ناوپۆشی لوولەکانی خوێن چینە مادەیەک لە خۆی بگرێ کە وا کات ناوپۆشی لوولەکانی خوێن تەسک بێتەوە، بەمەش ڕۆشتنی دڵ ڕۆشتنی خوێن بۆ هەموو ئەندامەکان و تەنانەت بۆ دڵ خۆشی لە ڕێگەی ئەو خوێنبەرەی کە دڵ خوێن ئەیا بە خۆی لە ڕێگەیەوە کەم بێتەوە بەمەش ئەبێتە هۆی ئەوەی کە دڵ بێگومان نەخۆش بێت و تەندروستی بەرەو تێکچوون بڕوا. جا لەم ماوەیە گوێم لە پزیشکێکی پسپۆڕە کرد باسی لە ئەو شتانە کرد کە مرۆڤ ڕۆژانەی کاو ئەبنە هۆکاری خراپ بۆ تەندروستی. ئەیوت ئەگەر بێت و پۆلێنکارییە بکەین، جگەرە کێشان و دوکەڵ کێشان بە گشتی بەهێزترین هۆکارە بۆ نەخۆشکەوتنی سەرانسەری جەستە، یانی شتێک نییە لە جیهانا بە هێندەی جگەرە زیان بە هەموو ئەندامە جیاوازەکانی جەستەی مرۆڤ بگەیەنێ. ئەچمە لای یەکێک لە هۆکارەکانی تر کە بریتیە لە قەڵەوی، قەڵەوی یەکێکە لەو هۆکارانەی کە وا ئەکا دڵی من و تۆ پێویستی بە هێزێکی زیاتر بێ بۆ ناردنی خوێن، جگە لەوەی کە بەرزی قەڵەوی واتە بەرزی کێش هاوتایە لەگەڵ تێکچوونی بابەتی چەوری خوێن و بابەتانی تر. بێگومان زۆر ڕاستە. یەکێکی تر لە هۆکارەکانمان ئەویش کە بەرزە فشاری خوێنە، بێگومان یەکێکی تر لەو هۆکارانی کە ئەبێتە هۆی ئەوەی کە زیان بە دڵمان بگەیەنێت و بێگومان ئەو کەسانی کە بەرزە فشاری خوێنیان هەیە زیاتر لەوە تێگەن کە بەرزە فشاری خوێن یەکێکە لەو نەخۆشیانی کە ناڕەحەتێکی زۆری بەدواوەیە وەگەر بێت و ڕاستان بێگومان چارەسەرەکانی دوابکەوێت گرفت و مەترسی زۆر زیاتر دروستەکە تەنانەت لە زۆرێک لە چارەخوازەکانە ئەگەر بێت و خواردنی حەبەکانیان تەنانەت بۆ ماوەیەکی کەمیش دوابکەوێ ڕەنگە دووچاری ناڕەحەتی زۆریان بکات. بەڵێ بێگومان جا ئەلەن دوو هۆکاری داهاتوو بەیەکەوە بەستم کە بریتین لە وەرزش نەکردن و خۆراکی ناتەندروست ئەمە بەڕاستی گرفتی بەشی هەرە زۆرینەمانە ئێستا هەنێکمان لەبەر نەبوونی کات هەنێکمان لەبەر نەبوونی تاقەت و وزە وەرزش ناکەین و خۆراکی ناتەندروستیش بێگومان یەکێکی ترە لەو هۆکارانەی تۆ ئەم خۆراکە ناتەندروستانە کە بە تایبەتی ڕێژەی چەوریان بەرز بێ هەمووی لە کۆتاییە لە نێو کۆئەندامی خوێن و خوێنهێنەرەکانا کۆبێتەوە و ئەم چەورییە ناوپۆشی مولوولەکانی خوێن ئەگرێ بۆیە زۆرجار بەداخەوە کاتێک کە پشکنین ئەکرێت لە تەمەنی 40 و 50 ساڵیە هەست بە هیچ ئازارێ ناکەی بەڵام پشکنینی خۆتەکەی ئەبینی ئەڵێ بە نمونە یەکێک لە خوێنبەرەکانت 50 گیراوە 60 گیراوە ئەمانە هەمووی هۆکاری ئەوەن کە تۆ بۆ ماوەیەکی دوور و درێژی تەمەنە وەرزشت نەکردووە خواردنی باشە نەخواردووە. زۆر ڕاستە یەکێکی تر لە هۆکارەکان ڕاستان کە ئاماژەی پێبین ئەویش نەخۆشی شەکرەیە شەکرەش هاوشێوەی جگەرە کێشان یەکێکی ترە لە هۆکارانی کە بەهۆیەوە لولەکانی خوێنمان تیرەیان کەمە بێت و تەسکەبنەوە و بەگشتی ڕاستان ئەتوانم بڵێم تەسکبوونەوەی لوولەکانی خوێن هۆکاری سەرەکی زۆربەی نەخۆشیەکانی دڵە و ئەمانەش فاکتەرن کە ئەم تەسکبوونەوە لە لوولەکانی خوێنا ڕووبا و لە ناویشیانە بێگومان بەرزبوونەوەی ئاستی شەکرە لە خوێنە. بەڵێ جا هۆکاری داهاتووشمانەوە بوو کە لە هەواڵەکە باسمان کرد باس لە گوشاری دەروونی کرد. گوشاری دەروونیش بێگومان وەک باسمان کرد ئەو سترێسە ئەو هۆرمۆنە بەردەوامی کۆرتیزۆڵ کە بە بەرزی من تۆ بێ هۆکاری تەسکردنەوەی مولولەکان و زەبرێکی زۆرتر لەسەر دڵ دروستەکە کە ئەمیش دووبارە یەکێکترە لە هۆکارەکانە لە. بێگومان و لە کۆتاییشا خواردنەوە کحولیەکانمان هەیە کە ئەویش بە هەمان شێوە زیانێکی زۆر بە دڵ ئەگەیەنێت ئەگەر بێت و ئەم خواردنەوە کحولیانە بێگومان ئەگەر پارێزگاری لە خۆی نەکا کەسەکە و بەردەوام بێ لەسەری مەرج نییە ساڵ و دوو ساڵ بێت کە کاریگەریەکانی دەرەکەوێت بەڵکو هەندێک لەم هۆکارانەی کە ئێمە باسیەکەین ئەکرێت چەند ساڵێکی زۆری بوێت، بۆیە پێویستە هاوڵاتیان ئەو هۆشیاریەیان لەلا بێت کە زۆرێک لە هۆکارەکان بە نمونە خواردنەوە کحولیەکان بە نمونە نەخۆشی شەکرە بە نمونە جگەرە کێشان ئەمانە لە ماوە درێژە کاریگەریەکەیان لەسەر جەستە بەگشتی و لەسەر دڵیش دەرەکەوێت. جا لەند خۆشبەختانە وەکو باسمان کرد ڕاستە یەکەم هۆکاری گیانە دەستدانن بەڵام شێوازەکانی خۆپارێزی و گۆڕان و گونجاندنی ژیان زۆر هاوکارە بە نمونە لە گرافیکی سێمانە باس لەوە کاڵێ ئەو کەسانەی کە خواردنی سەوزە و میوەی باشە خۆ نەبێتە هۆکاری بە دوور بن لەم نەخۆشیانە سەوزە و میوە دوو هۆکاری زۆر زۆر گرنگن لەبەرەوەی کۆئەندامی هەرس باشترەکەن و نایەڵن ئەو چەوریە زۆری کە تۆ لە ژەمەکانای خۆی کۆب بێتەوە لە نێو خوێنە بە شێوەیەک لە شێوەکان هەرسەبێ و خاوتر جگەر مامەڵی لەگەڵاکە کابێتە هۆکاری بی کەڵەکە نەبن یەکتر لە هۆکارەکان بێگومانەوەی کە بەشێک لە زۆری پزیشکان و پسپۆران هاوڕان لەسەری ئەوەی کە هەفتەیەکە نزیکی 150 خولەک وەرزشکردنت هەبێ ئیترم وەرزشکردنە لە نێوان وەرزشی قورسی مامناوەند هەتا بەرزا بێ واتە ئەگەر ڕاکردن بێ ئەگەر وەرزشی نێو هۆڵە وەرزشەکان بێ ئەگەر هەر جۆرێک لە مەلەکردن و ئەو ورشانی کە بە کۆمەڵەکرێن نزیکی 150 خولەک لە هەفتەیەکە بە ڕژێکی زۆر باشدان دێت. بێگومان زۆر ڕاستە جا 150 خولەکیش ڕاستان ڕێژەیەکی ئەوەنە زۆر نییە بەڕاستی تۆ ئەگەر لە هەفتەیەکە 150 خولەک وەرزشکەی واتە لە ڕۆژێکان نزیکەی 20 بۆ 22 خولەکە کە بەڕاستی زۆر ئاساییە ئێمە لە 24 کاتژمێرە 20 خولەک بۆ تەرخانکەین یەکێکی تر لە هۆکارەکانی خۆپارێزی ئەوەیە کە ڕۆژانە لانی کەم حەوت سەعات بخەویت و با من ئەمە بەستمەوە بە خاڵی چوارەممانەوە خاڵی چوارەمان بەشێکی باسی دڵخۆشیەکە بام پێتان بڵێم کە خەوی کەم یەکێکە لەو هۆکارانەی کە واکات هۆکاری خەمباری یاخود هۆکاری دڵتەنگیمان بێت لە ڕۆژەکە لەبری کە کاتێک ئێمە بە ڕێژەیەکی کەم خەوین کەمتر لە حەوت سەعات بخەوین جەستەمان refresh نابێتەوە جەستەمان نوێ نابێتەوە ئەو ژەهرانی کە لە جەستەمانە لە کاتی ڕۆژ و لە کاتی چالاکیەکانمانە دروست بووە پاک نابێتەوە بۆیە خەوتنی کەم یەکێکە لە هۆکارەکانی دڵتەنگی و و بێگومان ئەو کەسانی کە کەمە خەون ڕاستان فشاری دەروونی لەسەریان زۆر زیاترە ئەمەش بۆیە واکات کە کەسەکە دووچاری نەخۆشەکانی دڵ ببێتەوە و ئاو خواردنەوەی بەردەوامیش بێگومان یەکێکە لە ڕێگەکانی خۆپاراستن لەم حاڵەتە. زۆر باشە ئەلەند دەستە خۆش بێ کەواتە با ئێستا کۆتایی بە بابەتی دڵبێنی و بچینە لای یەکێک لە بابەتەکانی تر کە ئەمیش گرفتێکی تەندروستی گەورەیە لە سەرانسەری جیهان ئەویش نەخۆشی ڕەبۆیە با پێکەوە بچین لام هەواڵە بزانین تازەترین دۆزینەوە و تاسین توێژینەوە چیمان پێڵێ سەبارەت بەم نەخۆشیە فەرموو. توێژینەوەیەکی نوێ کە لەلایەن کۆلێژی شاهانەی لەندەن ئەنجامدرا، وردەکاری نوێ لەسەر هۆکارە ژینگەییەکان و مەترسییەکانی تووشبوون بە نەخۆشی ڕەبۆ دەخاتە ڕوو. ئەم توێژینەوەیە جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە پیسبوونی هەوای ناوماڵ بەهۆی مادە کیمیایە پاککەرەوەکان و بۆنە دەستکردەکان مەترسییەکی گەورەترن لەوەی پێشتر پێشبینی دەکرا، بەتایبەتی بۆ منداڵان و کەسانی بەتەمەن. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان، بەرکەوتنی بەردەوام بە مادەی phthalate و پێکهاتە ئۆرگانییە فڕۆکەکان کە لە پاککەرەوەکاندا هەن، دەبێتە هۆی وروژاندنی بەردەوامی تورەکەکانی هەوا لە سییەکاندا. ئەم مادانە دەبنە هۆی تێکدانی هاوسەنگی سیستمی بەرگری لەناو ڕێڕەوەکانی هەوادا کە وا دەکات سییەکان کاردانەوەی توندیان هەبێت بۆ تەنێکی بێگانە. توێژینەوەکە دەریخستووە جۆرە خانەیەکی بەرگری بە ناوی mast cell بەهۆی ئەم کیمیایانەوە بە شێوەیەکی ناسروشتی چالاک دەبن، ئەمەش دەبێتە هۆی تەسکبوونەوەی بۆرییەکانی هەوا و دروستبوونی بەڵغەمی زۆر. داتاکان ئاماژە بەوە دەدەن کە ئەو خێزانانەی هەفتانە زیاتر لە سێ جار پاککەرەوە بەهێزەکان و سپرای بۆنخۆشکەر بەکارهێنن، ئەگەری تووشبوونی منداڵەکانیان بە ڕەبۆ بە ڕێژەی 50% زیاد دەکات. هەروەها توێژینەوەکە دەریخستووە کە نەبوونی هەواگۆڕکێی گونجاو لە ژووری نووستنا وا ئەکا ئەم گەردیلە کیمیایانە بۆ ماوەیەکی درێژ لە هەوادا بمێننەوە و ببنە هۆی هەوکردنێکی درێژخایەنی سییەکان. دکتۆر ستیڤن هۆڵت پسپۆڕی نەخۆشیەکانی سنگ دەڵێت، ئێمە تێبینیمان کردووە ڕەبۆ تەنها پەیوەندی بە گۆڕانی کەشوهەوا و تۆز و خۆڵەوە نییە، بەڵکو ئەو ژینگەیەی تێیدا دەژین وەک هۆکاری سەرەکی کار دەکات. تیشکی خۆر و هەوای پاک پێویستن بۆ کەمکردنەوەی چڕی مادە زیانبەخشەکان. زۆرێک لە نەخۆشەکانمان تەنها بە گۆڕینی شێوازی پاککردنەوەی ماڵەکانیان و بەکارهێنانی مادەی سروشتی، نیشانەکانی ڕەبۆیان بە ڕێژەیەکی بەرچاو کەمبۆتەوە. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم مەترسییە، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە بەکارهێنانی پاکەرەوە کیمیایەکان سنووردار بکرێ و هەوڵبدرێ مادە سروشتییەکانی وەکو سرکە و سۆدە بەکاربهێنرێ. هەروەها جەخت دەکرێتەوە کە کردنەوەی پەنجەرەکان بۆ ماوەی لایەنی کەم 30 خولەک لە ڕۆژێکا گرنگترین هەنگاوە بۆ کەمکردنەوەی چڕی ئەو گەردیلانەی کە دەبنە هۆی وروژاندنی سییەکان و دروستبوونی تەنگەنەفیسی. ئەم هەواڵە تایبەتە بۆ کەسانەی کە لە کاتی پاکردنەوەی ناوماڵەوە بە تایبەتی ئێستش کە نزیک بووینەتەوە لە جەژن بەشێکی زۆری خێزانەکان گرنگی بە پاکردنەوەی ناوماڵەکانیان هێن ئەم هەواڵم بۆ تۆی بەڕێزە بۆ ئەو خانمەی کە لە ماڵەوە خەریکی پاکردنەوەی ناوماڵە یاخود هەر کەسێک بێ جیاوازی نییە ئەو فاست و تایتی کە بەکاریێنی ئەو پاکەرەوەی کە بەکاریێنی کۆمەڵێ مادەی کیمیایی تایە هەروە بێزیان و بێ خراپی نییە کۆمەڵێ زیانی خۆی هەیە بە تایبەتی بۆ یەکێک لەو نەخۆشیانەی کە زۆر گرفتی تر بە دوای خۆیانە کە بریتە لە ڕەبووە ئەکرێ ئەو منداڵەی کە لە ماڵەکایە هیچ گرفتێکی تەندروستی نەبێ بەڵام بە هۆکاری ڕشتنی زۆری ئەم مەوادە کیمیایانە کە کۆمەڵێ مادەی دیاریکراوی تیایە کە باسمان کرد ئەبێتە هۆکاری ئەوەی ئەم منداڵە لە داهاتووە بە ڕێژەی 50% گیروگرفت و نەخۆشی ڕەبۆی زیاتر توش ببێ. نەخۆشی ڕەبۆ بە شێوەی گشتی بریتییە لە هەستیاری بۆریەکانی هەناسە و ئەو سیکل دانۆچکە بچووکانەی کە لە نێو هەناسەیا هەن. ئەم هەستیاریە واکات تەسک ببنەوە بەڵغەمێکی زۆر دروست بێ و گیروگرفتی وەکو کۆکە و تەنگەنەفەسی و تەنانەت زۆر جار ئەڵێ هەست بەواکەم هەناسەی پێویست نایەتە سییەکانمەوە و پێویستی بە چارەسەر و بە وەرگرتنی دەرمانی بەردەوامە. کەواتە ببینە چۆن یەکێک لە ئەو شتە بچووکانەی کە ڕۆژانە یکەین بۆتە گرفتێکی گەورە و ئەکرێ بێتە هۆکاری وی ئەم منداڵە ببێ بە بەکارهێنەری دەرمانی بەردەوام بۆ ژیانی. بێگومان زۆر ڕاستە کێشەکە لەوەشایە ڕاسان ڕەبۆ یەکێکە لەو نەخۆشیانەی کە ئەکرێ نیشانەکانی کەم بکرێتەوە بەڵام چارەسەڕێکی تەواو و یەکجاری نییە جا بابەتی زۆر زۆرمان ماوە بڕگەی زۆر تایبەتمان ماوە چانێکی کورد وەرەگرین و لەگەڵ ڕاسانە لەگەڵتانە بەردەوامە بین بەجێمان مەیەڵن. بەڕێزانم دووبارە بەخێر بێن و سڵاوتان لێبێ تا ئێستا هەبووە لە خەو هەستیت ڕۆژەکە دەست پێ بکەی هەستە کردووە سەرێشەیەکی زۆر توندە هەیە بێزاری کردووی تەواو هەست بە جۆرێک لە بێزاری و ماندوێتیەکەی وە چواردەوری سەری شتێشێ و ناشزانی هۆکارەکەی چیە بیرەکەی تۆڵێ بێ خواردنە بێ خوارد بێتم ئایا تووشی پەتایە بووم بەس بیرەکەی تۆڵێ بەخوا هیچ کامێ لەمانە نییە وەرە با بۆتان باس کەم یەکێک لەو هۆکارانەی کە قەت خەیاڵت بۆی نەچووە ئەویش بریتیە لە بەکارهێنانی ئەو شاشەی مۆبایلانەی کە زۆر جار حتا خەومان لێ نەکەوێ لای نابین توێژینەوەیەکی تازەی سەلمێنێ کە ئەو تیشکەی لە ڕێی ئەم شاشانەوە ئەگا بە چاوی ئێمە ئەکرێ یەکێک بێ لەو هۆکارانەی کە سەرئێشەیەکی بێزارکەر بۆ لە ڕۆژەکەیا بۆ ئەم کەسە دروست کەن کەواتە با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و زانیاری زیاتر سەبارەت بەم باسە شۆر بکەین فەرموون. توێژینەوەیەکی زانستی نوێ کە لەلایەن زانکۆی زوریخ لە سویسرا ئەنجامدراوە تیشکەخاتە سەر هۆکارێکی سەرەکی و بڵاوی سەرئێشە لە سەردەمی نوێدا ئەویش بەرکەوتنی بەردەوامی ڕووناکی شینە کە لە شاشەی موبایل و کۆمپیوتەرەکانەوە دەرەچێت. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی پێنج ساڵ لەسەر 30,000 کەس ئەنجامدراوە، دەریدەخا کە تیشکی دەستکرد تەنها زیان بە چاو ناگەیەنێ، بەڵکو بێتە هۆی تێکدانی سیستمی دەماری مێشک و دروستبوونی سەرئێشەی توند و شەقیقە. بەپێی شیکردنەوە بایۆلۆژیەکان، ڕووناکی شین خاوەن درێژە شەپۆلێکی کورت و وزەیەکی بەرزە کە ڕاستەوخۆ کاریگەری لەسەر تۆڕەی چاو و دەماری بینین دادەنێت. ئەم تیشکە دەبێتە هۆی سەرکوتکردنی دەردانی هۆرمۆنی میلاتۆنین کە بەرپرسە لە ڕێکخستنی خەو و پشوودانی مێشک. داتاکان ئاماژە بەوە دەدەن کە ئەو کەسانەی ڕۆژانە زیاتر لە شەش کاژمێر لەبەردەم شاشەکانا دەمێننەوە، ئەگەری تووشبوونیان بە سەرئێشەی درێژخایەن بە ڕێژەی 75% زیاد دەکات. هەروەها توێژینەوەکە سەلماندوویەتی کە بەکارهێنانی موبایل لە تاریکیدا و پێش خەوتن مەترسی تووشبوون بە مایگرەین بە ڕێژەی دوو هێندە زیاد دەکات، چونکە مێشک لەو کاتەیا پێویستی بە پشووە نەک وروژاندنی بینایی. دکتۆرە سۆفیا مۆلەر، پسپۆڕی نەخۆشیەکانی دەمار و سەرپەرشتیاری توێژینەوەکە دەڵێت، ئێمە تێبینیمان کردووە کە مێشک لە بەرامبەر ڕووناکی شیندا تووشی جۆرێک لە فشاری ئۆکسێنەر دەبێت. کاتێک خانە دەمارییەکان بەردەوام لە ژێر تیشکێکی بەهێزدا دەبن، توانای ڕێکخستنەوەی خۆیان لەدەست دەدەن. کێشە سەرەکیەکە ئەوەیە کە خەڵک سەرئێشەکەیان وەک ماندووبوونێکی ئاسایی دەبینن، بەڵام لە ڕاستیدا ئەمە نیشانەیەکە کە مێشک چیتر ناتوانێت بەرگەی ئەو هەموو وروژاندنە دەستکردە بگرێت. پێویستە تێبگەین کە چاوەکانمان دەروازەی ڕاستەوخۆی سیستەمی دەمارین. بۆ کەمکردنەوەی ئەم مەترسییە پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە یاسای 20 20 20 پەیڕەو بکرێ، واتە هەموو 20 خولەک جارێ بۆ ماوەی 20 چرکە سەیری تەنێکی دوور بکرێ کە 6 مەتر یاخود 20 پێ لێتەوە دوور بێ. هەروەها جەخت دەکرێتەوە کە بەکارهێنانی فلتەری ڕووناکی شین لەسەر ئامێرەکان و بەکارهێنانی چاویلکەی پارێزەر لەگەڵ دوورکەوتنەوە لە شاشەکان لایەنی کەم یەک کاژمێر پێش خەوتن گرنگترین هەنگاون بۆ کەمکردنەوەی فشاری سەر دەمارەکان و بنبڕکردنی سەرئێشەی بەردەوامەکان. بەڕێزان وەکو سەرەتا ئاماژەم پێیا شاشەکانمان کۆمپیوتەر بێ موبایل بێ ئایپاد بێ تەلەفزیۆن بێ هەر یەکێک لەم شاشانە جۆرێک لە تیشکی شین دەرەیە ئەم تیشکە شینە بێتە هۆکاریەوەی کە بێگومان هەمووتان بیستون بان بیستانەکە چاوەکانمان هیلاکە بێ وشکە بنەوە و جۆرێک لە زەبر و زەنگ بۆ چاوەکانمان دروستەکەن بەڵام ئەمەیان تازەیە باس لەوەکە ئەڵێ سەرئێشەی بەردەوام و تەنانەت زۆر جار شەقیقەشی لە دوایە و ئەو کەسانەی کە شەقیقە یاخود لاژانە سەریان هەیە بێگومان هەمیشە کە سەردانی پزیشکەکەن پێیان ئەوترێ کە لە شەوانی درەنگا شاشە زۆر بەکار نەیەنن لایەنی کەم سەعاتێک پێش خەوتنیان بەکاری نەیەنن کۆمەڵێک چارەسەر هەیە بۆ ئەم بابەتە بە نمونە یەکێکیان ئەو چاویلکە پارێزەرانەیە کە ئەیکڕیت پڕ بە چاوی خۆت و قاڵبی خۆت و ئێستا ئەم خۆشبەختانە فلتە ئەم فلتەرانە لەگەڵ دەرەجەی کەمی و کزی عینەکەکە بوونیان هەیە واتە بۆ منە کەسێک بۆ منە زائیدوو بە زائیدوو بەکارێنێت لەگەڵیشە ئەکرێ فلتەری پارێزەری تیشکی شین بەکاربێنێ. یەکێک تر لەو ڕێگانە بریتییە لە ڕێگەی کۆنترۆڵکردنی ئەو تیشکە شینە لە ڕێگەی خودی شاشەکە خۆیەوە. ئێستا خۆشبەختانە زۆربەی زۆری سیستمەکان ئەم شتەیان تیایە کە بریتییە لە کوژاندنەوەی ئەم تیشکە شینە یاخود کەمکردنەوەی. بەرمونە ئەمە سیستەمی ئەپڵەوە iOS و ئایپادە ئەم سیستەمی تیایە کە بریتییە لە Night Shift کاتێک کە ئەمە on ەکەی جۆرێک لە تیشکە شینەکە کەمەکاتەوە تیشکێکی گەرمترە واتە ڕەنگێکی مەیلەو سوورترە لە ڕێگەی ئەم بەشەوە کە Night Shift ە دایگیرسێنی و تەنانەت دەتوانی کۆنترۆڵی ئەوەش بکەی کە خۆی بە ئۆتۆماتیکی لە کاتی دیاریکراوە دابگیرسێ بۆ نمونە وای دانی ئەڵی با ئەم mode ە لە سەعات نۆی شەوە دابگیرسێ و حوتی بەیانی بکوژێتەوە بەمە پارێزگاری لە چاوی خۆتەکەی لە ڕێگەی ئەو تیشکەشینە و بێگومانێکی تریش لەوانە بریتە لە کەمکردنەوەی ئەو تیشکە زۆری کە و شاشە هەیەی خۆشبەختانە ئێستا مەد لە سیستەمی ئەندرۆید و ئای ئۆ ئێس و موبایل و ئایپاد و لە هەموویانا هەیە بۆیە ڕێگەیەکی باشن بۆی کە ئەم تیشکە شینە کەم کەینەوە. بێگومان زۆر ڕاستە جا ڕاستان هەر ئەوەی کە باسمان کرد لە هەواڵەکە منی بەسمەوە بە ڕاپۆرتێکی تر کە ئامادەمان کردو ئەویش لەسەر نەخۆشی شەقیقەیە بەڵێ. شەقیقە کە ئەزانین نەخۆشیەکی دەماریە و یەکێکە لە باوترین و یەکێکە لە ناڕەحەترین جۆرەکانی سەرئێشە. ئەم نەخۆشییە ئەکرێت هەندێک جار بۆ چەند کاژمێرێک ڕووبات کاتێک کەسێک تووشی شەقیقا بێ و ئازاری بۆیەت ئەکرێت چەند کاژمێرێ بخایەنێ و لامان کاتە ئەکرێ هەندێک جار چەند ڕۆژێک بەردەوام بێت و ناڕەحەتێکی زۆر بۆ کەسی توشبوو دروست بکات با بچینە لای ئەم راپۆرتە بزانین چی نوێمان هەیە لەسەر نەخۆشی شەقیقە. شەقیقە، مۆتەکەی نێو ژیانی بەشێک لە خەڵکی و ئازارێکی وەڕسکەری درێژخایەن، کە هەمووان بەدوای دۆزینەوەی چارەسەری یەکجاری ئەم دیاردەیەدا وێڵن. شەقیقە نەخۆشییەکی دەماری درێژخایەنە و لە سەرئێشەی ئاسایی جیاوازترە، بە جۆرێک کە قورسترە و هەست بە لێدانی شتێک دەکرێت لە لایەکی سەردا. کەسی تووشبوو بە دەنگ و ڕووناکی تێکدەچێت و جگە لە ژانەسەر، زۆرجار نیشانەکانی وەک ماندووی و دڵتێکەڵهاتن و تێکچوونی بیناییشی لەگەڵدا دەبێت. سەرئێشەی شەقیقە لانی کەم بۆ ماوەی چوار سەعات بەردەوام دەبێت، هەندێک جاریش چەند ڕۆژێک دەخایەنێت. بە گوێرەی ڕاپۆرت و بڵاوکراوەکانی ناوەندی تەندروستی کلیڤلاند کلینیک لە ئەمریکا، سەرئێشە نزیکەی 150 جۆری هەیە کە بەسەر دوو کۆمەڵەدا دابەشکراون، سەرئێشەی هۆکار نادیار و سەرئێشەی هۆکار دیار. سەرئێشەی هۆکار نادیار جۆرێک لە سەرئێشەیە کە بەهۆی نەخۆشییەوە نییە و تاکوو ئێستا بە تەواوی هۆکارەکەی نازانرێت. بۆ نموونە سەرئێشەی شەقیقە. سەرئێشەی هۆکار دیار هۆکارێکی دیاریکراوی هەیە و بەهۆی نەخۆشییەکەوە دروست بووە. بۆ نموونە سەرئێشەیەک کە بەهۆی پەتای وەرزییەوە ڕوودەدات. کلیڤلاند کلینیک دەڵێت، پەیوەندییەکی ڕاستەوخۆ لە نێوان بۆماوەیی و شەقیقەدا هەیە، بە جۆرێک نزیکەی 80% ئەوانەی شەقیقەیان هەیە کەسێک لە خێزانەکەیاندا هەمان نەخۆشی هەبووە. لەلایەکی دیکەوە ڕەگەزی مرۆڤیش کاریگەری لەسەر تووشبوون بە شەقیقە دروست دەکات، توێژینەوەکان سەلماندوویانە کە ژنان زیاتر تووشی شەقیقە دەبن. دواجاریش گوشاری دەروونی و دڵەڕاوکێ، هاوتەریب لەگەڵ جگەرەکێشان، دوو فاکتەری دیکەی گرنگن کە مەترسی تووشبوون بە شەقیقە لەنێو هاوڵاتیاندا زیاتر دەکەن. بەدەر لە کەسانی گەورە و پێگەیشتوو، منداڵانیش شەقیقە دەگرن، بەڵام شەقیقەی منداڵان کورتترە و زیاتر نیشانەکانی پەیوەست بە گەدە و کۆئەندامی هەرسیان دەبێت. کلیڤلاند کلینیک ئاماژە بەوەش دەکات، تاوەکو ئێستا نازانرێت هۆکاری بنەڕەتی شەقیقە چییە، بەڵام کۆمەڵێک فاکتەر هەن وادەکەن نۆبەی شەقیقە دەست پێبکات، لەوانەش گوشاری دەروونی، نەخواردنی ژەمێک، مادە کیمیایەکان، کافاین و زۆر بەکارهێنانی ئازارشکێنەکان، هەروەها گۆڕانکاری هۆرمۆنی لە ژناندا و ڕووناکی. لەبارەی چارەسەری شەقیقەوە، ناوەندی کلیڤلاند کلینیک ڕایدەگەیەنێت، شەقیقە نەخۆشییەکی درێژخایەنە و چارەسەری یەکجاری نییە و ئەو دەرمانانەشی بەکاردەهێنرێن تەنها بۆ کەمکردنەوەی نیشانەکان و ڕێگریکردن لە نۆبەکانی شەقیقەیە و بە هیچ جۆرێک چارەسەری یەکجاری نەخۆشیەکە ناکەن. بەڵێ بەڕێزان سپاس بۆ هاوکارم بۆ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە و ئێستاش پێم خۆشە بچینە لای یەکێک لە هەواڵەکانی ترمان کە باس لە یەکێک لەو خواردنە ناکە کە ئێستا خواستێکی زۆر زۆری لەسەر ئادەم کە ئەویش بریتیە لە جگەری حیوانی جگەری مانگا و مەڕ بە دیاریکراوی زۆر قسە ئەبیستین لەسەرەوەی کە بەشێک لە خەڵکەڵێن خراپە ئەڵێن لەم جگەرە نەخورێ باشترە کۆمەڵێ نەخۆشی بە دوای خۆیانێ بەڵام ئەم هەواڵە پێچەوانەیەکی باسەکە ئەویش باس لە ئەوە کە ئەم جگەرە وەکو سەرچاوەیەکی مەڵتاڤیتامینە ئەکرێ سێر بکرێ و یەک کۆمەڵ سوود بە دوای خۆیان هێنێ کەواتە با پێکەوە بچین لای ئەم هەواڵە و زانیاری زیاتر سەبارەت بە جگەر وەربگرین فەرموو. توێژینەوەیەکی گشتگیر کە لەلایەن زانکۆی کامبریج لە بەڕیتانیا ئەنجامدراوە، تیشکەخاتە سەر گرنگی خواردنی جگەری ئاژەڵ، کە وەک یەکێک لە دەوڵەمەندترین جۆرەکانی خۆراک لە جیهان ئەژمارەکرێ. ئەم توێژینەوەیە کە شیکاری بۆ پێکهاتە خۆراکییەکانی جگەری مانگا و مەڕ کردووە، دەریەخا کە ئەم ئەندامە وەکو مەڵتی ڤیتامینێکی سروشتی کارەکات و ئەتوانێ چارەسەری زۆرێک لە کێشە تەندروستیەکان بکا کە بەهۆی کەمی مادە خۆراکیەکانەوە دروست بووبێت. بەپێی شیکردنەوە بایۆلۆژییەکان، جگەر بڕێکی یەکجار زۆر لە ڤیتامین بی توێڵڤ، ڤیتامین ئەی و ترشی فۆلیک و ئاسنی تێدایە. ئەم پێکهاتانە بنەمای سەرەکین بۆ دروستکردنی خڕۆکە سوورەکانی خوێن و پاراستنی سیستەمی دەمار. توێژینەوەکە دەریخستووە جگەر سەرچاوەیەکی دەگمەنی کۆلینە، کە مادەیەکی بنەڕەتییە بۆ چالاککردنی مێشک و باشترکردنی یادەوەری و پاراستنی جگەری مرۆڤ لە چەوری. داتاکان ئاماژە بەوە دەدەن کە خواردنی تەنها 100 گرام جگەر لە هەفتەیەکا ئەتوانێت زیاتر لە سەتا سەتی پێداویستی ڕۆژانی مرۆڤ بۆ زۆربەی ڤیتامینە سەرەکیەکان دابین کا. توێژینەوەکە ئەیسەلمێنێ کە ئەو کەسانەی بەدەست کەمخوێنی و ماندوێتی درێژخایەنەوە ناڵێنن، پاش خواردنی جگەر بۆ ماوەی مانگێک ئاستی وزە و چالاکی جەستەیان بە ڕێژەی 6% زیاترەکا. دکتۆر ڕۆبێرت سمیث، پسپۆڕی خۆراکناسی دەڵێت، ئێمە تێبینیمان کردووە کە لەم سەردەمەدا خەڵک زیاتر پەنا بۆ گۆشتی بێ بەش لە چەوری و جگەر دەبەن، بەڵام لە ڕاستیدا جگەر چڕی خۆراکیەکەی زۆر زیاترە لە گۆشتی ئاسایی. کێشەکە ئەوەیە خەڵک ئەترسن لەوەی جگەر ژەهر کۆبکاتەوە، بەڵام لە ڕاستیدا ئەرکی جگەر بێلایەنکردنی ژەهرە نەک کۆکردنەوەی. جگەر وەک کۆگایەکی گەورەی ڤیتامینەکان وایە کە دەبێتە هۆی بەهێزکردنی سیستەمی بەرگری جەستە و چاککردنەوەی شانە زیانلێکەوتووەکان. بۆ سوود وەرگرتنی تەواو، پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە جگەر نابێ بە ڕێژەیەکی زۆر بخورێ، تەنها هەفتەی یەک یان دووجار، چونکە بڕی ڤیتامین ئەی تێیایە و زۆرە و لەوانەیە لە ڕادەبەدەر زیاد بکا. هەروەها جەخت دەکرێتەوە کە کوڵاندن یان برژاندنی جگەر بە شێوەیەکی تەندروست و بەبێ بەکارهێنانی ڕۆنی زۆر باشترین ڕێگەیە بۆ پاراستنی بەها خۆراکیەکانی و سوود وەرگرتن لەو کانزا دەگمەنانی کە تێیدایە. زۆر باشە دەستەواژەیەک هەیە کە زۆرێک لە ئێمە بەردەوام مەیڵینەوە ڕۆژانە ئەویش ئەوەیە کە ئەڵێن جگەر ژەهر کۆکاتەوە بەڵام ئەم هەواڵە پێمان ئەڵێت نەخێر جگەر ژەهر بێلایەنەکە جەستە ئەپارێزێ لە ژەهر نەک کۆی بکاتەوە جا ئەم هەواڵە پێمان ئەڵێ کە سوودەکانی جگەر چییە ئەگەر بێت و بە ڕێژەیەکی گونجاو بخورێت وەک باسمان کرد هەفتانە ئەو پەڕی ئەو پەڕی جارێک یان دووجار نەک هەموو ڕۆژێک ئەم خواردنە دووبارە بکرێتەوە ئەوترێت کە ئەم خواردنە بڕێکی زۆر لە ڤیتامینەکانی B12 و ڤیتامین A و ترشی فۆلیک و مادەی ئاسنیشی تایە ئەمانەش ڕاستان هەمووی پێکەوە کارەکەن بۆی کە خڕۆکە سوورەکان بە تەندروستی بمێنەوە دروست دروستبوونی خڕۆکە سوورەکان بە شێوەیەکی تەندروست بێت لەگەڵەوە شا سیستمی دەماریە پارێزن. کەواتە ئەوەی کە ئێمە لێی تێگەین جگەر نەک زیانی نییە بەڵکو سوودێکی زۆری هەیە بێگومان ئەگەر بێت و بە ڕێژەیەکی گونجاو بخورێ. بەڵێ بۆ ئەلن لەم هەواڵەیە یەک دێڕی زۆر گرنگی تیایە کە ئاماژەیەکی زۆر موهیم و گەورەیە باس لەوە ئەکا ئەڵێ لە هەفتەیەکا تەنها 100 گرام جگەر ئەگەر بخورێ ئەکرێ سەد تا سەتی ڤیتامینی جەستە بۆ ماوەی هەفتەیە دابین کا کەمە یەکێکە لەو خواردنە زۆر زۆر موهیمانەی تۆ بێنە بەر چاوی خۆت کەسانێک کە ڤیتامینیان کەمە یەک دنیا چارەسەری دەرمانی لە ڤیتامین A و B و C و جۆرەکانی تر بەکارێنن تاوکو ئاست ڤیتامینەکەیان بەرزە بێتەوە ئەی بۆ نەیەین لە جیاتی ئەم حەب و دەرمانە جگەری سروشتی بخۆین؟ بێگومان شێوازی ئامادەکردنەکەشی زۆر سەرەکیە لێرە باس لەوە کا کە ئەگەر بکرێ یان بکوڵێنرێ یان ببرژێنرێ بۆ لەبەرەوەی ئەو ڕۆنە زۆرە و سووتاندن و سوورکردنەوەی لە ڕێگەی ئەم ڕۆنە زۆرەوە ئەبێتە هۆکاری کە بەشێک لە پێکهاتەکانی لە دەست بە جا بۆچی ئەکرێ بیبرژێنین و هەم تامیشی خۆشە تەنها کەمێک خوێ پێواکرێەوەی کە من بینیبێتم بەتایبەتی لە شاری سلێمانی تەنها خوێ پێواکەن جگەری برژاو کەمێ خوێ پێواکەین و وە لە هەفتەیەکا جارێ تا دوو جار بخورێ زۆر ئاساییە بێگومان زیادە ڕەویشی تیا نەکرێ. بێگومان زۆر ڕاستە جا بەم شێوەیە هاتینە کۆتایی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان هیوادارم بە گشتی سوودتان لە بابەتەکان وەرگرتبێ و هەتا بەرنامەیەکی تر هەر تەندروست بن و خواتان لەگەڵ. بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ بێ.